باسی خوێنبەربوونی لووت دەکەین، باسی ئەو شتانە ئەکەین کە ڕاستە و ئەبێ بکرێت و باسی هەڵە تێگەشتنەکانیش ئەکەین. بەڕێز دکتۆر دیلان عارف پسپۆڕی نەشتەرگەری قوڕگ و لووت و گوێمان لەگەڵە. بەخێربێت دکتۆر، بەیانیت باش. بەیانی باش، بەیانی باش باش. دکتۆر خوێنبەربوونی لووت ئایا بۆچی ڕوو ئەدات؟ بۆچی کەسێک خوێن لووتی بەرەبێت؟ چ هۆکارێک وا ئەکات؟ بەڵێ دکتۆرە، سەرەتا با تێبگەین خوێنبەربوونی لووت بریتییە لە چێ؟ خوێن بەربوونی لووت هاتنە دەرەوەی خوێنە لە لووتەوە لە ناوپۆشی لووتەوە بە دوو ڕێگا یا لە ڕێی کونە لووتەکانەوە بۆ دەرەوە یا لە پشتی لووتەوە ئەچێتەوە قورگ و بەرەو گەدە و سوورەنچک. هۆکاری خوێنبەربوونی لووت ئەکرێ بکرێ بە چەند شێوازێکەوە. زۆرترین و بەرباوترین هۆکاری خوێنبەربوونی لووت بەرکەوتنە. واتە عەزێدانی لوتەکە ئەتر بە هەرچ هۆکارێکەوە بێت کەوتن بێت بۆکسێ بێت حادیسە بێت ئەمانە هۆکارێکی سەرەکین یەکێ لە هۆکارەکان وشکبوونەوەی ناوپۆشی لوتە ئەوەش هۆکاری زۆر زۆرە مەسەلەن کەسەکە لە شوێنێکا ئەژی کە هەوای وشکی تایە، شێی کەمە هەواکە، یا لە شوێنێکا ئەژی لە ڕووی ئاستی دەریاوە زۆر زۆر بەرزە، شوێنە زۆر زۆر بەرزەکان، ئەمانە هۆکارێکی سەرەکین. تەبعەن ئەبێ بزانین خوێنبەربوون لە مناڵا هۆکاری خۆی هەیە، لە تەمەنە گەورەکانە هۆکارێکی تری هەیە. زۆرترین تەمەن کە تووشی خوێنبەربوون ئەبێت لە مناڵیە لە بەینی دوو بۆ دە ساڵە زۆرە، لە گەورەشا لە دوای 45 ساڵەوە حاڵەتەکان زیاترە بێ بە حوکمی تەمەن و بە حوکمی ئەو دەرمانانەی کە بۆ نەخۆشیە درێژخایەنەکان بەکارێت. دکتۆر لە مناڵە ئایا هۆکارێک هەیە کە وا بکات لەو تەمەنەیا لە تەمەنی دوو بۆ دە ساڵیا زیاتر بێت؟ زۆرترین هۆکار لە مناڵە ئەگەڕێتەوە بۆ بەرکەوتن لەگەڵ پەنجەکردن بە لوتا لە مناڵە زۆر بەی مناڵان کە شتێکەکەنە لوتیانەوە پەنجەی پیاکەن بنی نۆکیان ناوپۆشی لوتەکە برینارەکان هەنێکیش نسبەیەکی باشیش لە مناڵەکان شتە خەنە لوتیانەوە واتە تەنێکی نامۆ دروستەکەن لە لوتیانە جسمێکی غەریبەکەنە لوتەوە ئەمە خۆی لە خۆیان بە دوو هۆکار ئەبێ بە خوێنبەربوونی لووتەکە، یەکێ لەوانە برینارکردنی ناوپۆشەکە بەو تەنە نامۆیە، دوو مانەوەی تەنە نامۆکە و هەوکردنی و لە نەتیجەی هەوکردنەکە بەربوونی خوێنی لووتەکە. بەڵێ دکتۆر ئایا بەپێی بڕی خوێنبەربوونەکە هۆکارەکەی جیاوازە واتە باسی وشکبوونەوەی لووتت کرا باسی بەرکەوتنی دەرەکیت کرد ئایا ئەمە ئەبێتەوە ئەوەی کە بڕێکی زۆرتر خوێن لە لووت بێت؟ خۆی بە گشتی خوێنبەربوونی لووت بە گشتی باسی ئەکەین شتێکی زۆر ترسناک نییە شوێنی خوێنبەربوونەکە لە لووتە کەمێتی خوێنەکە تهدی دەکات سەراحەت بەشی پێشەوەی لووت لە بەشی ئەو ناوپۆشەی کە کڕکڕاگەی لووت دائەپۆشێت کۆڵەکەی لووت بەشەکەی کە کڕکڕاگەیە ئەوە کە داپۆشێ عاتن خوێنەکەی کەمترە و ئاسانتر کۆنتترۆڵەکرێ ئەمانە لە گەنج و لە مناڵە زیاتر ڕۆیە لە تەمەنە گەورەکانە بەشی پشتەوەی لووت ئیحتیمالە خوێنی بەربێ و بۆری خوێنەکان کە لەو مەنتیقانە گەورەترە خوێنبەربوونەکە زیاترە و خەتەریاتی لە نەوعەکەی یەکەم زیاترە. عادەتەن خوێنبەربوونیش لە نەتیجەی بەرکەوتن نەتیجەی با بڵێن ئیساباتی لووت لە سەرەتایە زۆرە دوای ئەوە کەمەبێتەوە و کۆنتڕۆڵیشی ئاسانەبێت. بەڵێ دکتۆر زۆر جار پەیوەندی ئەکرێت لە نێوانی بەرزبوونی فشاری خوێن و خوێنبەربوونی لوتە ئایا پەیوەندی نێوان بەرزبوونی فشاری خوێن لەگەڵ خوێنبەربوونە چۆنە ئایا ڕاستەخۆ کاریگەری کاتە سەری؟ خۆی بەرزبوونەوەی فشاری خوێن بە موباشری بە ڕاستەوخۆ نابێ بە هۆکاری خوێنبەربوون حتە نوانەیە فشاری خوێنیان بەرزە لەگەڵیشا نەخۆشی دڵیان هەیە دەرمان وەرەگرن هەنێ دەرمان وەرەگرن ئەبێتە هۆی ڕوونبوونەوەی خوێن یا نایەڵێ خوێن بمەیەت یا مەیینی خوێن تەئخیرەکا لە هەنێ حاڵەتا بە ڕاستەوخۆ نەزیفەکات ئەوانەی کە فشاری خوێنان ئەچێتە سەروو 220 230 بە 14 220 بە 15 با بڵێن ئەوانە ئەبێ بە هۆی تەقاندنی مولولە خوێنە کانی بەشی پێشەوە بەس زۆربەی ئەوانە کێشەیەکی تریان هەیە لەگەڵە کە ناولوتیان وشک بۆتەوە بریناریەکی پێوەیە بێگومان کە فشاری خوێن بەرزەبێتەوە ئەو مولولە بچووکانە ئەتەقێت و خوێنان ئەبێ ئەگینا وەکو ڕاستەخۆ زۆرینەی زۆری حاڵەتەکان ڕاستەخۆ کاریگەری نابێت لەسەری. بەڵێ دکتۆر وەکو فریاگوزاریش سەرەتایی لە ماڵەوە چی بکەین؟ سەحەر خان باسی ئەوەی کرد کە سەرمان بەرز کەینەوە هەندێک بە هەڵە تێگەشتن هەیە بۆ نمونە کە زۆر باویشە بەڵام ئێمە هەروە ماویست و لەوانەیە خۆشمان لەو کاتەیە بشڵەژین. بیرمان بۆ ئەوە بچێت کە وا بکەین. ئایا شتە ڕاستەکان چیە کە بیکەین؟ خوێن بەربوونی لووت ئەگەر باسێکی کورت لە چارەسەرەکەی بکەم ئەتوانم بڵێم بە سێ جۆر چارەسەر ئەکرێت. چارەسەری سەرەتایی کەسەکە خۆی مەسئولە لەسەری. کە خوێنی لووتە بەرەبێت ئەوەی کە لەسەر تۆ وەکو کەسەکەی کە خوێنی لووتی بەرەبێت واجبە و فەرزە هادئ بوونە. ئەبێ خۆ هادی کەیتەوە لە شوێنێکا دانیشە ئاوا قنج و قوت وەکو من دانیشە لێرە یەکەم شت کە ئەیکەی یەک نەخت خۆت ئەهێنیتە پێشە سنە ئاوا ئەهێنیتە پێشێ و سەرێ کەمێ شۆڕەکەیت بۆ پێشەوە. ئێمە زۆربەی جار ڕەنگە یەکسەر هەستینە سەر پێ. هەڵەی گەورەترین هەڵە کە خەڵق ئەیکا کە ئەبێتە هۆی کێشە بە دوایا سەربردنە دواوەیە سەربردنە دواوە ئەبێ بە هۆکاری ئەوەی چی خوێن لە لوتایە بچێتەوە پشتی قورگ و بچێتەوە ناو مەعیدە و ئەو خوێنە کە ئەچێتە مەعیدە ئەبێ بە هۆی دڵتێکەڵان، تێگانی مەعیدە، سکچوون، ئەم کێشانە دروست ئەکا ئیشەکەمان لێ قورستر ئەکا. کەواتە ئەوەی خوێنی لوتی بەرەبێت لە هەمووی موهیمتر ئەوەیە نەترسێ هادی بێ ئاوا لە شوێنی خۆیا دائەنیشێ سەرێ بۆ خوارەوە شۆڕەکاتەوە ئەم نەرمایی لوتە بەم دوو پەنجەیە ئەبێ بیگرێت و بیگوشێت بۆ کوێ ئەیگوشیت لەسەر کۆڵەکەی لوتی ئەیگوشی واتە بەم شێوەیە دەم ئەکەیتەوە بە دەم هەناسەی بەشە نەرمەکە خوار ڕەقێنەی لوت ئەم بەشە نەرمە بەم دوو شێوەیە بەم دوو پەنجەیە ئەیگریت و ئەیگوشیت ئەیگوشیت بەدەم هەناسەیی لەسەر خۆ لانی کەم بەبێ دەست لابردن ئەبێ ماوەی پێنج دەقە تۆ لوتت بگوشی دوای ئەوە هێواش هێواش دەست لا ئەبەی بە دەم و بە لووت بە هێواشی هەناسەیی بەبێ ئەوەی فن بکەی بەبێ ئەوەی خۆ بپژمێنی بەبێ ئەوەی پەنجە بکەی بە لووتتا ئەگەر هاتوو. و بەکارهێنانی هیچ شتێک بۆ ناو لووت؟ بە هیچ شێوەیەک شت نابێ بخەیتە ناو لووتەوە خوێنبەربوونەکە زیا ئەکا و تەئسیراتی سەلبی زیاتر ئەبێت ئەم پێنج دەقەی یەکەمە دەستت دانا هێواش هێواش دەست لابەی ئەگەر هاتوو خوێنەکە هەر نەگیرسایەوە ئەبێت بۆ ماوەی دە دەقیقە ئەم حاڵەتە دووبارە بکەیتەوە ئەگەر نەگیرسایەوە ئەگەیتە سەر مەرحەلەی دووەم مەرحەلەی دووەم چیە ڕۆشتن بەرەو نەخۆشخانە بەرەو نەخۆشخانەی فریاکەوتن بەشی قورگ و لوتوجۆ لەوێ پزیشک ئەتبینێ سەرەتا کۆمەڵە پرسیار و کۆمەڵی ئەزمایشی زۆر زۆر خێرات بۆ ئەکا لەوانە فشاری خوێنەکەتە چەنە چەند نییە نەبزی دڵتە لێدانی دڵت چەنە چەند نییە وەزعی عامت چۆنە چەند خوێنە لێ ڕۆشتووە لە کەیەوە وای ئەمە یەکەم جارە دەرمان وەرەگری وەری ناگری نەخۆشیت هەیە نیتە ئەم پرسیارە سەریعانە ئەکا دوایی پزیشکەکە دەسەکا بە فەحس کردنە لە فەحس کردنەکە دوو سێ شتی بۆ دەرەکەوێت ئایا سەبەبی خوێنبەربوونەکە چییە لە کوایە کەمیەتی خوێنەکە چییە بۆی دەرەکەوێت ئایا چارەسەرەکەی ئەبێت چی بێ پێویستەکە پڵیتە دانرێ بۆ نەخۆشەکە کە زۆربەی حاڵەتەکان بە دانانی پڵیتە چارەسەرە بێ پڵیتە بریتیە لە دوو پارچە گۆز ئەخرێتە لوتەوە زەخت ئەخاتە سەر ئەو شوێنە بۆ ماوەی 24 سەعات 48 سەعات بەپێی حاڵەتەکە ئەیهێڵینەوە تا نەزیفەکە ئەوەسێت و دوای ئەوە چارەسەری کۆتایی بۆ ئەکەین هەنێ جار ئەگەر ڕوون بێت شوێنی خوێنبەربوونەکە دەمارێک نقطەیە دوو نقطە ڕوون بێت ئەکرێ کەوی بۆ بکرێت کەوی چێ واتە سووتانن سووتانن بە دوو شێواز یا بە گەرمی یا بە دەرمان ئەی سووتێنیت ئەوە چارەسەرێکە چارەسەری دوای ئەوە حاڵەتی زۆر زۆر دەگمەن و کەم بەمەش نەخۆشەکە کۆنتڕۆڵ نابێ ئەچی چێکەی نەخۆشە بیتە نەشتەرگەری لەژێر بەنجی گشتیە ئەگەڕی بە دوای هەنە جار نازۆر بەکارێنین ئەگەڕی بە دوای مەزدەری نەزیفەکە و ئەیوەسێنی پاشان ئەگەڕی بە دوای ئەسبابەکانی کە لە بیدایەتەوە هەبوو ئەوێ ئەوانە چارەسەرکەی. بەڵێ دکتۆر تۆ باسی ئەوت بۆ کردین کە بەشی پێشەوە زۆرترین کات خوێنبەربوون تیا ڕۆیە بەڵام کەسانی بە تەمەنترا ڕەنگە لە بەشی پشتەوەی لوت بێ ئایا گەر خوێنبەربوونەکە لە بەشی پشتەوە بێت بە هەمان شێواز ئەتوانێت کۆنترۆڵی بکە و ئایا چۆن بزانێت کە خوێنبەربوونی ئەو نەماوە؟ پرسیارە زۆر لە جێ خۆیەتی بۆ هەموو خوێنبەربوونێک ئەم شێوازە ئەبێ بکرێ بۆیە پێتەڵم ئەڵێم دوای پێنج دەقە کە خوێنەکە نەوەستا ئەبێ جارێکە دووبارەی کەیتەوە هەیە هەنە نەخۆش ناوەستێ کە نەوەستا تەحویلی خەستەخانە بێ ئەو کاتە پزیشک قەراری بۆ ئەیا چ بەشێکە عادەتەن بەشی پشتەوەیە بە دانانی دوو شێوازە پڵیتە پڵیتەی گۆز با بڵێن قوماش ئەوە لە بەشی پێشەوە و هەنە جار مجموعەیە سۆندە و کاتتەری تایبەتمان هەیە ئەخێنە پشتی لوتەکە لە پشتی لوتەکەشەوە زەختی لەکەین و ڕایەگرین ئەم نەوعە نەخۆشانە ئەبێت زیاتر بەرەو نەخۆشخانە بڕۆن. بەڵێ دکتۆر پرسیاری ئەوە کرێت کە ئایا گەر کەسێک لە خەوا خوێنی لوتی بەر بێ ئایا ئەمە هەمان هۆکارەکانی پێشووتری هەیە یاخود هۆکارێکی جیاوازەیە کە لە کاتی خەوتنا بەتەکید بێت؟ هەمان هۆکارە هیچ هۆکارێکی تایبەت نییە بە خەو بەڵام عادەتەن لە ژووری خەوتنا ژوورەکە ئەگەر زستان بێت بە split گەرم کرێ بەمانە هەواکەی وشکە، هەوای وشکیش وەکو پێم وتن یەکێکە لە هۆکارە سەرەکیەکان بۆ بەربوونی خوێنی لووت، ناو لووتەکە وشکەکاتەوە و قەتماغە ئەکات، نەخۆش بەهۆی خورین و بەهۆی پژمینەوە دەستی بۆ ئەبا بریناری ئەکات، عادەتەن لە ڕاکشانیشا بۆری خوێنەکان زیاتر ئەکشێن و زیاتر خوێنی بۆ ئەچێت، چونکە هەموو جەستە لە ئاستی دڵا بێ هەمووی وەکو یەک خوێنی بۆ ئەچێ هۆکارەکەی زیاترە بێ ئەگینا وەکو هۆکاری تایبەت بەخەوە نەخێر هیچی تایبەت نییە. دکتۆر بۆ ڕێگری کردن ئایا هیچ ڕێگەمان هەیە کە ڕێگری بکەین لەوەی کە تووشی خوێنبەربوونی لووت ببین؟ بێگومان سەرەکیترینیان ئەبێ فێری یەک شت بین شت نەکەین بە لوتمانە ئەتر داری گوێچکە بێ کلینکس بێت پەنجەی خۆمان بێت ئەمانە ئەبێ لێی دوورکەوینەوە بەنسبەت مناڵەوە دایک و باوک زۆر زۆر گرنگە دائیمەن نینۆکیان بکەن نینۆکیان درێژ نەبێت ئەگەیان لە مناڵ بێت شت نەکاتە لوتەوە کە کردیشی زوو بچن بە دەمێەوە بۆ لابردنی یەکێ لە شتە گرنگەکان شێدارکردنی هەوای ئەو شوێنەیە کە تیا ئەژیت باشترین شت بۆ گەرمکردنی ژوورەکان زەیتی heater ئەمانە زۆر لە split و ئەوانە باشترە ئەگە هەر زۆر ناچار بووی split بەکارهێنا باشتر وایە ئامێری شێدارکردنی هەوا دانی لە ژوورەکە کە بخارەکات و جەوەکە شێدارەکات چارەسەرکردنی کێشەکانی لوت مەسەلەن کە یەکێک هەستیاری هەیە بچێت پزیشک بیبینێ و چارەسەری بۆ بکات چونکە خۆی لە خۆیان هۆکارێکە بۆ خوێنبەربوون ڕاست و ڕەوان بەکارهێنانی دەرمانەکان بەداخەوەی کە ئێمە بینین خەڵک خۆی ئەچێت دەرمان ئەکڕێت لە دەرەوە بەکارێنێ پەمپی لوت بە تایبەت ئەوانەی کە لوتگیران چاکەکەن ئەوە ئەگەر بەبێ ڕێنمایی پزیشک بەکار بێت زۆر کێشەیەکی گەورە دروست ئەکات و هۆکارێکی سەرەکیە لەو حاڵەتانە. دکتۆر ئەگەر لەسەر ئەو سپرایانە پرسیارێ بکەم ئایا ئەو سپرایانەی کە تەنها ئاوی خوێیە و بۆ شێدارکردنی لوتە ئایا ئەکرێ ئەوە بەکار بهێنرێت یاخود چۆنە ئەوە بەپێی ڕێنمایی ئەوە پزیشک بێ ئیسا باشترە؟ ویستم بێمە سەر ئەو مەوزوعە بۆ ئەو کەسانەی کە لە کارگەکان ئیشەکەن بۆ ئەو کەسانەی کە لە شوێنێ ئیشەکەن زۆر زۆر بەرزە لە ڕووی دەریاوە بۆ ئەو کەسانەی کە لە شوێنی داخراوە ئیشەکەن بەکارهێنانی سپرەی ئاو خوێی تەنها بەبێ دەرمانی ئیزافی چونکە هەیە ئاو خوێ دەرمانی ئیزافی لەگەڵایە هەیە ئاو خوێە مکوناتی تری لەگەڵای ئەوانە نا ئاو خوێی طبی ئەوەی کە پێوترێت sea water بە تەنیا زۆر زۆر بەسوودە ئەتوانێت ڕۆژەی دوو جار بۆ سێ جار بەکاری بێنێ بۆ شێدارکردنی ڕووپۆشی ناوەوەی لووت ئەمانە زۆر بەسوودە بەس بە مەرجێک ئەگەر کەسەکە کێشەیەکی توش بوو بەدوایە پرسێ بکات یا سەردانی پزیشکێ بکات بۆ حەلکردنی یانی کۆرانە بەکاری نێنە بەڵام بە شێوەیەکی گشتی بۆ ئەو جۆرە کەسانە زۆر زۆر بەسوودە. بەڵێ دکتۆر هەندێک کەس هەیە زۆر جار تووشی خوێنبەربوونی لووت دەبێ بەڵام خوێنبەربوونەکە زوو ئەگیرسێتەوانێ و ڕەنگە وای پێویست نەکردبێ کە سەردانی نەخۆشخانەی فریاکەوتن یا پزیشکێک بکات ئایا ئەم کەسانە پێویست دەکات کە سەردانی پزیشک بکەن بۆ ئەوی هۆکارەکەی دەستنیشان بکرێت لە کاتێکا کە ئەگەر بۆ نمونە لەم کاتە خوێنبەربوونی نەبێت؟ زۆرینەی زۆری حاڵەتەکانمان نزیکەی 95% ی خوێنبەربوونەکان بە چارەسەری سەتایی ئەوەسن بە چارەسەری سەتایی ئەوەسن بێگومان لە کاتی دووبارەبوونەوەی خوێنبەربوونی لوتە ئەبێت پزیشک ببینی بۆ ئەوەی کە دەستنیشانی بکەی هۆکارەکە چیە و چارەسەر وەرگری چونکە دووبارەبوونەوە و سێبارەبوونەوەی خوێنبەربوونی لوت هەنێ جار ئەبێ بە هۆکار بۆ کەمی ئاستی ئاسن و خوێن لە جەستەیە نەخۆشەکە بێهێزە بێ نیشانی کەم خوێنی پێوە دەرەکەوێت نەخۆشمان هەیە بە تایبەت ئەوانی کە لە بەشی پشتەوەی لوتیان خوێنان ئەبێت کە ئەچێتە مەعیدەی و پێی نازانێ دائیمەن دڵی تێکەڵێ و ئەڕشێتەوە و سکی ئەچێ و کاتێک کە فەحسی بەکەی سەرەکی کەم خوێنە هۆکارەکەشی خوێنبەربوونی لوتە لە ڕێی پشتەوە. بەڵێ ڕەنگە ڕۆژانە بڕێکی کەم بووبێت و هەستی پێ نەکردبێ خۆی بە بێگومان شێوازێکی ناڵێم لە ئاشکرا. کاتی دووبارە بوونەوە ئەبێ پزیشک بیبینێت و دەستنیشانی بکا. بەڵێ دکتۆر بابەتێک لە سەرەتا یەکێک لە شتەکان کە باست کرد گرنگ بوو بەلامەوە تۆزێ بۆمان باس بکەی هەرچەنە ڕەنگە خۆی کاتێکی زیاتری پێویست بێ ئەویش ئەوەیە کە مناڵ شتە خاتە ناو لوتیەوە ئایا دیارترین هۆکاری ئەمە چییە کە مەسەلەن زیاترین ئەو شتانەی کە مناڵی خاتە لوتیەوە و جێگەی مەترسیە چییە بۆ مناڵ؟ عادەتەن مناڵ لە تەمەنە بچکۆلەکانە حەزی لە دۆزینەوەی شتە حەزی لە ئیکتیشافی شتە جا بە دوو شت شت تاقیکاتەوە مناڵ ئیدراکی مناڵ تاقیکردنەوەی شتەکان بە دوو شتە یا لە ڕێی دەمەوە یا لە ڕێی زمانیەوە کە مەسەن تامی شتەکە بکات یا بیخاتە کونەلوتیەوە ئەمە. عالەمییەن ئەمە هەیە. زۆرینەی شتەکان کە مناڵ ئەیخاتە لوتیەوە بابەتی ئیسفنج، لۆکە، لەعابەی مناڵ، یاری مناڵ، تای سارەی بچکۆلە، مورو، تەسبیح، ئەمانە عادەتەن مناڵ ئەیخاتە ئیشەوە. کێشەکە لێرا لە چیایە؟ زۆر جار کە ئەیکات کەسوکارەکە پێی نازانێت دوای ماوەیە بە نیشانەکانی ئازانێت نیشانەکانی چییە؟ عادەتەن لوتێکیان ئەگیرێت دائیمەن ئاوێکی ڕوون و بۆن ناخۆش لە یەک تاکی کونە لوتەوەیەتە دەرێ هەنێ جار ئەکاتە مەرحەلەی ئەوەی بۆگەنەکە خوێن لە لوتەکەیەت کە عادەتەن ئەمە ڕوویا بەبێ هیچ هۆکارێ مناڵەکە تای نەبوو مشکلەی نەبوو یەک لای لوتیشی بوو کەسوکارە بێ وریا بێت بیبات فەحسی بۆ بکە زۆرینەی حاڵەتەکان ئەڕوا بەسەر کەسوکارە بەسەر دایک و باوکە ئەڕوات کێشەی گەورەتر بۆ مناڵەکە دروست ئەکات. بەڵێ دایک باوکە نەیبینیوە و مناڵەکەش خۆی تەمەنی بچووکە یا ڕەنگە بترسێ نەتوانێ لە حاڵەتی بینینا حەلکردنی ئاسانە بە زۆر جار بە ماکە ماکەکانیا دەرەکەوێت کە ئەمە شتی خستۆتە لوتیەوە بەڵام یەک شتمان بیر نەچێت لێرا زۆر زۆر گرنگە بۆ ئەو باوک و دایکانەی کە ئەگایان لێیە تکاتان لێ ئەکەم ئەگەر هاتوو مناڵەکە بابەتی پیل باتری خستە لوتیەوە یا خستە گوێیەوە ئەمە وەکو فیشەک و وەکو نەزیف خەتەرە بە پەلە بیگەیەننە خەستخانە چونکە مانەوەی ئەوە لە ماوەی دوانزە سەعات ئەبێ بە هۆکار بۆ کونبوون و ڕزینی کۆڵەکەی لوت کێشەی زۆر زۆر گەورە دروست دەکات ئەگەر بیخاتە گوێچکەیەوە ئەو بابەتی باتری عادەتەن پیلی سەعات ئەوانە زۆر مشکلەیە لە مناڵا. ڕەنگە هەندێ جار ئەوە زۆر بەردەستیش بێت لە بەر لە لای مناڵ چونکە ئەکرێتە ناو سەیارەشەوە پیلە بچوکانە ئەڵێن کە تەنها وەکو قۆپچەیەک وانە زۆر زۆر بچوکە. هەیە ئەیخاتە گوێچکەیەوە ئەگەر زوو فرێ نەکەی پردەی گوێی ئەخوا. ونی ئەکات یانی ئەیسوتێنێ هەمووی لەبەرەوە بۆ ئەو دایک و باوکانەی کە ئەوە ئەکەن باشترین شت ئەوەیە کە ئەگایان لێ ئەبێت بە زووترین کات حسابی حاڵەتی زۆر زۆر تاری ئەی بۆ بکەن بیگەننە خەستخانە کێشەی تەنی نامۆ لە لوتی مناڵە هەنێ جار ئەبێ بەهۆی خنکاندنی مناڵەکە ئەگەر بابەتەکە زۆر بچکۆلە بێ و مناڵەکە محاولەکە فن بکە یا هەناسەی قوڵ هەڵمژی ئەپەڕێتە بۆری هەناسەی حاڵەتمان بینیوە دوور بێ لە مناڵی هەموو لایە کە خنکاوە بۆ حاڵەتە. لەبەرئەوە ئەبێت زۆر زۆر وریا بن لە مامەڵەکردن لەگەڵ شتە وردەکانا کە مناڵ یاری پێکات زۆربەی زۆریشی لەسەری نووسراوە من لە تەمەنی چەنەوە ئەبێ بەکار بێت و مناڵ یاری پێ بکا. بەڵێ بێگومان ئەو پارچە وردانە زۆر گرنگە کە دایک و باوکان زۆر وریا بن لە بەردەستی مناڵەکەیانە بێت. زۆر سپاس دکتۆر بۆ ڕێنمایەکانت.